بێگومانم ڕێککەوتنە ڕێککەوتنێکی گرنگە، هەنگاوێکی باشە بەرەو چارەسەرکردنی کێشەکان. هیوادارم وەکو خۆی جێبەجێ بکرێ و گرنگە جێبەجێ بکرێ و ئەمە زەمینە سازی بکا بۆ ڕێککەوتنێکی گشتگیر کە بێتەمایی کۆتایی هێنان بەم کێشە و بەم قەیرانە. موچەی خەڵک مافێکی دەستوری و ڕەوای خەڵکە ناکرێت چیتر جیرۆدەی ململانی سیاسی و بەرژەوەندی تایبەتی و قاچاقچێتی بێ. دەبێ ڕێککەوتنێکی گشتگیر زوو بە زوو تەواو بکەین، چونکە ئەم ڕێککەوتنە کاتیە بۆ ئەو ماوەی تا بودجەی عێراق پەسەند نەکرێت.